ئەمریکا سیستمێکی کۆماری فیدراڵی هەیە. دەسەڵاتەکان بە جۆرەی دەستوور دابەشکراون بەسەر سەرۆکی وڵات، کۆنگرێس و دادگا فیدراڵیەکان. گەورەترین دەسەڵاتی جێبەجێکاری لە دەستی سەرۆکی وڵاتدایە لێرە لە کۆشکی سپی. بەڵام دەسەڵاتی یاسادانان لە دەستی کۆنگرێسدایە. کۆنگرێس 535 ئەندامی هەیە و دابەش دەبێت بەسەر دوو بەشدا. ئەنجومەنی نوێنەران کە 435 ئەندامی هەیە لەگەڵ ئەنجومەنی پیران کە 100 ئەندامی هەیە. ئەم 535 ئەندامە بەرپرسنیان دەسەڵاتی یاسادانان لە دەستی ئەماندایە. بەڵام دەسەڵاتی جێبەجێکردن و دەسەڵاتی دادوەری لە دەستی دادگا باڵاکان و دادگای فیدراڵیدایە. حکومەتی فیدراڵی 2,100,000 کارمەندی هەیە کە 15 وەزارەتی بۆوە بەڕێوە دەبن. لە کابینەی حکومەتی فیدراڵیدا ئەم وەزارەتانە هەن: وەزارەتی دەرەوە، وەزارەتی گەنجینە، وەزارەتی بەرگری، وەزارەتی داد، وەزارەتی ناوخۆ، وەزارەتی کشتوکاڵ، وەزارەتی کار، وەزارەتی بازرگانی و وەزارەتی تەندروستی و کاروباری مرۆیی و هەروەها وەزارەتی نیشتەجێکردن و گەشەکردنی شارستانی و وەزارەتی وزە، وەزارەتی گواستنەوە، وەزارەتی پەروەردە و وەزارەتی ئاسایشی نیوەخۆ و وەزارەتی کاروباری جەنگاوەرە کۆنەکان. ئەمریکا لە 50 ویلایەت پێک هاتووە. هەر یەکێک لەم ویلایەتانەش سیستمێکی بچووکراوەی سیستمی فیدراڵی ئەمریکا هەیە. هەموو ویلایەتەکانیش کۆنگرێسی خۆیان هەیە کە لە دوو بەش پێک هاتوون: ئەنجومەنی نوێنەرانی ویلایەتەکە لەگەڵ ئەنجومەنی پیرانی ویلایەتەکە. هەروەها دادگای تایبەت بە ویلایەتەکان هەیە. بەڵام دەسەڵاتی کارگێڕی دابەش بووە بەسەر دوو بەشدا: دەسەڵاتی دەڤەر و قەزاکان. هەر پرسێک پەیوەست بێ بە دەستوری گشتی ئەمریکاوە، دەسەڵاتی دادوەری و پرسانە دەکەوێتە ژێر دەسەڵاتی دادگا فیدراڵیەکان. حکومەتە خۆجێەکانی ویلایەتەکان 13,900,000 فەرمانبەریان هەیە.